هەڵمەتێکی جوانە کە دەستیان پێکردووە، ئەوەی گرنگە ئەوەیە کە ئەو کەسانە خۆبەخشن لە چوارچێوەی ڕێکخراوێکدا ئەم کارە دەکەن. مەبەستمە گفتوگۆی زیاتر بکەم لەمبارەیەوە بەڕێز ئومێد عەبدولڕەحمان سەرۆکی ڕێکخراوی چەتری هەمووان ڕاستەوخۆ لە قەڵادزێ لەگەڵمە. کاک ئومێد ئەم کاتەت باش، مەبەستمە دەستخۆشیتان لێ بکەم، بەڕاستی کارێکی جوانە پاکردنەوەی ژینگەی سنوورەکەی خۆتان کە لێی دەژین. هەڵمەتەکە چەندێکە دەستی پێکردەوە تا کەی بەردەوام دەبێت؟ زۆر سپاس بۆ ئێوە. دەمەوێت سەرەتا بە ڕاستکردنەوەی ناوەکەم کە ئومێد ڕەسوڵم. ببورە کاک ئومێد، زۆر باشە. ناوەکە دیارە بە هەڵە گەشتووە بە لای جەنابتان. دەست خۆش. سپاس بۆ دەرفەتە و ئێمە دەمەوێت لە سەرەتاوە پێناسەیەکی ڕێکخراوەکەتان بۆ بکەم بە کورتی. ڕێکخراوەکە ئێمە ڕێکخراوێکی NGO یە، خاوەنی مۆڵەتی فەرمییە، ڕێکخراوێکی خۆبەخشی خێرخوازی مرۆڤدۆستی ژینگەییە و لە هەموو ئەندامەکانی لە ئەندامانی خۆبەخش پێکهاتووە، لە 2018 مۆڵەتی فەرمی دەرهێناوە و سنووری چالاکییەکانیشمان بریتییە لە ئیدارەی ڕاپەڕین کە زۆربەی زۆری ئەندامەکانمان لەم سنوورە نیشتەجێن. سەبارەت بە پرسیارەکەی جەنابتان پاککردنەوەی ئەم پارکانە بە تایبەتی کە لە سنووری ئیدارەی ڕاپەڕین ئێمە ڕۆژێکمان دیاری کردووە لە پلانی کارکردنی مانگانەماندا ئێمە ئەم ڕۆژەمان دیاری کردووە بۆ پاککردنەوەی زیاتری پارکەکانی ناو شار ئێمە بەرنامەمان دانا لە حاجیاوە دەست پێ بکەین هەنگاوی یەکەممان و کۆتا هەنگاومان لە قەزای پشدەر بێ کە قەڵادزەیە. ئەمە ئەم هەنگاوانەی ئێمە کە زیاتر بۆ زیاتر خزمەتکردنی هاوڵاتیانە و پاککردنەوەیە لە لە پیسی و خاشاک و دەمانەوێت پەیامێکیش بە هاوڵاتیان بە ئەوانەی کە سەردانی پارکەکان دەکەن بە هاوڵاتیان بڵێین پاککردنەوەی پارکەکان و خاوێنکردنەوەی ژینگە و سروشت تەنها ئەرکی ئەم کرێکارانە نییە کە بە بڕێکی کەم موچەیەکیان هەیە کە سێ مانگ جارێک موچیان دەتێ ئەمە ئەرکی ئەم هاوڵاتیانەیە کە پارکەکان بە خاوێنی و بە شێوازێکی جوان ڕاگرن دەمانەوێت بیکەین بە کلتورێک لە نێوان ژینگە و ژینگە دۆستاندا. بەڵێ کاک ئومێد کارەکەتان چۆن بەڕێوە دەچێ یانی ئەو شوێنانەی ئێوە پاکی دەکەنەوە پارکەکان شەقامەکان زۆر پیس کراون لەلایەن هاوڵاتیانەوە؟ بەڕاستی پارک هەتا پارک کەوتووە ینی پارک هەیە پیسیەکەی لە ڕادە بەدەرە خاتون پارک هەیە خاوێن کراوەت ینی ئەمە شوێن هەیە چون سەردانمان کردووە نمونەیەک هەر ڕەنگە جێگای دەستخۆشی بێت لە ناوەندی مەرکەزی ژاراوە دوو پارکی لێیە ئێمە چۆن چوینە ناو پارکەکە بە هەمان شێوە گەڕاوینەوە چونکە هیچ خاشاکێکی لێ نییە خەڵکی ئەم پارکەکە سەردانی کردووە هەستی بە بەرپرسیارەتی کردووە. کاک ئومێد چەند پارک و باخچە لە سنووری ئیدارەی ڕاپەڕین هەیە هیچ ئامارێکت لایە لەو بارەیەوە؟ خاتون بزەبت ئاماری دەقیق نا بەڵام شار نییە ئەگەر چوار پێنج پارکی تێدا نەبێت ڕێژەی سەوزایی چۆنە؟ بکەین هەر دەروازەی ڕانیە زۆر باشە زۆر باشە نمونە لەسەر پارکی دەروازەی شاری ڕانیە بێنینەوە پارکێکی گەورەیە ڕێژەی سەوزایەکی باشی هەیە بەڵام بەداخەوە ئەوە خەلەلەکە ئەوەیە کە خەڵک بەداخەوە ئەوەی کە دەچێت لەوێ بۆ بۆ پشوودان دەچێت هەست بەو بەرپرسیارێتە کەمتر دەکات کە ڕەنگە منێکی هاوڵاتی پێوە هیلاک ببم و لە هەمان کاتیشدا ڕاستە ئێمە لە ناو ڕێکخراوەکەدا سێکتەرێکمان هەیە ژینگەیە بەڵام پێویستە هاوڵاتی بۆ خۆی وشیار بێت بۆی کە هەوایەکی تەندروست لە کۆتا بەکاری بێنین. کاک ئومێد بۆیە یانی هاوڵاتیان لەسەر چۆن هەموومان پێویستە. باشە کاردانەوەی هاوڵاتیان چۆنە کاتێک ئێوە دەبینن یانی بۆ نمونە کەسانی تایبەت نین بە پاکردنەوەی ژینگەوە ئێوە وەکو ڕێکخراوێک و خۆبەخشانە ئەم کارە دەکەن ئێوە دەچن زبڵ و خاشاک و پاشماوەی سەردانیکەران یاخود ئەوانی کە دێن لە پارکەکان پشوەدەن کۆکەنەوە کاردانەوەیان چۆنە ئێوە هەوڵ دەدەن خۆتان ینی گفتوگۆیەکی کورتیش بێ لەگەڵیان بکەن پێیان بڵێن ینی هۆشیاریان پێ بدەن لەسەر ئەوەی کە پاکراگرتنی ژینگە چەند گرنگە؟ ڕاستی ئێمە جگە لە پارکەکان ئێمە هەر لە ناو ڕێکخراوەکەدا چەندین سێکتەری کەمان هەیە. لە ناوەندەکانی خوێندن ئێمە ساڵانە وانەی ژینگەیی و تەندروستیمان هەیە، وانەی پەروەردەییمان هەیە بۆ ئەو مەبەستە. جگە لەمە کۆنتاکتمان لەگەڵ خەڵک هەیە، لەگەڵ لایەنی بەرپرسی ئیداری هەیە و خەڵکانێکی زۆر هەماهەنگن لەگەڵ ئێمە، بەتایبەت کاتێک ئێمە لە وەرزی سەرما و سۆڵەدا کە دانەوێڵە دەدەین بە باڵندە و گیاندارە چێویەکان، خەڵک هەماهەنگمانە بە دابینکردنی دانەوێڵە و هاوکارمانە بۆ بۆ ئەو شوێنەی کە مەبەستمانە. یانی بە گشتی لەگەڵ خەڵک لەم سنوورەدا ئێمە خۆمان گونجاندووە بۆی کە زۆرترین سوود و قازانج خەڵکی بگەیەنین بە سنوورەکەش هاوڵاتیان و ژینگە دۆستن دانیشتوانی سنوورەکەی لەگەڵتان خۆمان. کاک ئومێد؟ بە گشتی بەڵێ، تەبعەن ئەتۆ گەر حیساب کەی کەمە باس دەکەین دەڵێین ڕەنگە هاوڵاتی کەمتەرخەم بێ، بەڵام ئەم سنوورەی ئێمە هاوڵاتیەکی زۆری لێ دادەنیشێ، نیشتەجێبوونێک زۆری لێیە، دەکرێ لەناو ئەم هاوڵاتیەدا کەمترین خەڵک هەست بە بەرپرسیارێتی بکە، یانی خەڵکێکی زۆر ژینگە دۆستە، چونکە ئێمە ساڵانە نەمام دەچێنین، یانی ساڵ هەبووە هەڵمەتی هەزار نەمام و 2000 بەڕوومان ڕاگەیاندووە. زۆر باشە با باسی ئەوە بکەین کاک ئومێد، وتت ڕێژەی سەوزایی لە سنووری ئیداری سەربەخۆی ڕاپەڕین زۆر باشە، ئەوەی کە لە حاجیاوا کەسوکاری قوربانیانی کۆرۆنا، ئەوانی کە بە کۆرۆنا گیانیان لەدەستداوە ساڵانە لە ساڵیادەکەیدا دار دەچێنن، درەخت دەڕوێنن، ئەم هەڵمەتە هەموو ئیداری ڕاپەڕین دەگرێتەوە یاخود جارێ بەس لە حاجیاوایە و هەڵمەتەکە چۆنە تاکەی بەردەوامە بێ؟ کێ ئاگاداری ئەو دار و درەختانە دەبێ دوایی؟ ڕاستی خاتوون بەڵێ بەڵێ ڕاستی ئەم هەڵمەتە خۆی لەوەدا دەبینێتەوە تا چەند گرنگی پێدرێت، تا چەند لایەنی پەیوەندیدار هەڵدەسێت بە خزمەتکردنی، چونکە تۆ نەمامێک بچێنیت پێویستە ئاگاداری بی و هەتا خۆ دەگرێت دەبێت ئاو بدرێت و لە وەرزدا ئاگا لە سەرما و گەرمای بێت، چونکە ئەمە هەر چاندن نییە. ئەمە پێشنیارێکمان بۆ لایەنی پەیوەندیدار کردووە، تقریبا ئێستا ئیشی لەسەر دەکات. ئێمە ئەو پێشنیاری ئێمە خۆ لەوەدا دەبینێتەوە هەر هاوڵاتیەک لە نەخۆشخانە کە فۆرمی مناڵبوونی بۆ دەکرێتەوە کە لە ئولادی پێ دەگوترێ ناوی تۆمار دەکرێت، لەگەڵ لەدایکبوونی مناڵەکەی نەمامێک بچێندرێ لە ناوەندەکانی خوێندن، لە ناو پارکەکان شوێنێک دەستنیشان بکرێ بۆی نەمامێک لێ بچێندرێ وەکو کاردانەوەیەکی ژینگەیی بۆی زیاتر ڕێژەیەکی ژینگەییمان هەبێت لە سنوورەکەدا. بەڵێ زۆر باشە کاک ئومێد، ئەو دار و درەختانەی لە ساڵانی ڕابردوو چاندووتانن یاخود هاوڵاتیان خۆیان چاندوویانە، ئێستا باست لەوە کرد کە گرنگە پارێزگاری لێ بکرێ، هیچ کام لەو دار و درەختانە وشک بوون بەهۆی ئاو نەدان، بەهۆی نەپاراستنیان؟ چەند چەند هۆکارێک هەیە کە بڵێن دەبێتە هۆی لەناوچوونی ژینگە ئەو سروشتە، یەکێک لەوانە ئاگرکەوتنەوە دەورێکی کاریگەری هەیە، دوو وشکە ساڵی بۆ خۆی کاریگەری زۆری هەیە، یعنی ئێمە لە زۆر شوێن ئەو نەمامەی چاندومانە هەتا خۆی گرتووە، ئێمە خۆمان سەرپەرشتیمان کرد، دوایی لایەنی پەیوەندیدار خزمەتی کردو، ئێستا لە زۆر شوێن ڕەنگە هێندێک دارمان چاند بێ خەڵک بەرەی و بوومەکەشی بخوات. بەڵێ ڕێگاتان هەر سەوز بێ، دەستان خۆش بێ کاک ئومێد ڕەسوڵ سەرۆکی ڕێکخراوی چەتری هەمووان ڕاستەوخۆ لە قەڵادزێ لەگەڵم بووی، دەست خۆش.